دیارە ژنان دایمەن پاڵپشتی ژنان ناکەن، پێیان ڕانابینن کە ئەو پۆستە سیادیانە یان ئەو سیاسیانە یان لە ناوەندی بڕیارە بتوانن ئەو توانا و قوتەیان هەبێ. ئەمە یەکێکە لە هۆکارەکان. دایمەن پیاو بە قوتە بینن لە سەروو خۆیانەوە کە ئەمە یەکێکە لە هۆکارەکان. دووش بەڕاستی پیاوان خودی پیاوان خۆشیان ئەوانیش هەر بە هەمان شێواز کە ژن ڕانابینن کە بتوانێ سەرکردایەتی ئەوان بکا، سەرۆکی ئەوان بێ، پێشڕەوی ئەوان بێ. دایمەن ژن بە کەمتر سەیرەکەن وەک لە پیاوان. لەبەرئەوە دایمەن لە ناوەندەکانی بڕیارە نیسبەتی ژنان کەمترە، لە شوێنەکانا نیسبەتی ژنان کەمترە. ئێمە لە زۆر شوێن باسی ئەمە ئەکەین، ئەو نیسبەتە کە کەمە بۆ ژنان تا ئێستا نەتوانراوە بە پێی پێویست ئەو ژنانە بێنە پێشەوە. کەواتە هۆکار زۆرە. هۆکاتی داب و نەریت و کۆمەڵگا و کلتور و هەمووی ئەمانە تەئسیری لەسەر ئەوە کردووە کە ژنان نەتوان بە پێی پێویست بێنە پێشەوە. لە مناڵیەوە کە شتێ لەگەڵت گەورە ئەبێ بە جدی زۆر بە زەحمەت دەتوانی تۆ تەرکی بکەیت. تۆ دایمەن ئێمە لە ماڵەکانا کێ بە کە بە گەورەی ماڵەکە دائەنرێ؟ پیاوەکەیە، باوکەکەیە، براکەیە، کەسەکەیە. ئەگەر دایکەکە جاری واش هەیە دایکەکە بەخێوکەرە کە کەسیشی نیە مناڵەکان بەخێوەکا زەیرەکەی ئەو هەستەی بۆ دروست ناکرێ کە وەکو گەورەیەک کە بتوانێ تەعامول کا. هەرچەنە زۆر شاژنی چاکمان هەیە، ژنی زۆر بە توانامان هەیە، ژنە شەهیدمان هەیە چە مناڵیان گەورە کردووە، بەخێویان کردووە، پەروەردەیان کردووە، ئیشیان کردووە، کاریان کردووە، ئەمانەشمان هەیە. کەڵە ژنی زۆر زۆر بە توانامان هەیە، بەڵام لەگەڵ ئەوەشا تا ئێستا بە جدی بە پێی پێویست نەکراوە کە ژن بتوانێ ئەو پێگە بەرزەی هەبێ لە ناو کۆمەڵگایا. ژنان ئەبێ یاساکان بناسن، ئەرکەکانی خۆیان بزانن چیە، مافەکانیشیان بزانن چیە. ڕێکخراوەکان تەئسیراتی تەواویان هەبووە لەسەر تاکەکانی کۆمەڵگا، چونە ناو هەموو ماڵێکەوە، لە میدیاکانەوە، لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کە ئەتوانن ڕۆڵی خۆیان هەبێ، تەئسیراتی تەواو تەواوی هەبووە لەسەر هەموو تاکێکی کۆمەڵگا، بە تایبەتی ژنانیش بۆ ئەوەی کە ئەو نابەرابەریەی کە بەرامبەریان کراوە تا ئێستا کە قبوڵ نەکرێت. وەڵای توندوتیژی خۆی ئەگەر بڵێین بەردەوام هەر هەیە، ناتوانین قەت توندوتیژی بنبڕ نابێت لە هیچ لە هەموو جیهانا بنبڕ نابێت، لە کوردستانیشا هەیە، بەڵام بە حوکمی ئەوەی کە ئێستا یاساکان هەیە و ڕێکخراوەکان هەیە و میدیاکان کە ئەیکەن بە هەڵایە تا حەدێ من لەوانەیە مەسەلەن هەموو کات ئەو قسەیەکەین هەموو ڕێکخراوەکانیش ئەم قسەیەکەین ئەڵێن یەک تاک ئەگەر زەرەری پێ بگات و ئەزێت یا بکوژرێ زۆرە بۆ ئێمەی ژن بۆ هەموو تاکەکانی کۆمەڵگا. بەڵام لە ئێستایا لە ساڵانی پێشووتر باشترە لەبەرئەوەی کە یاسای بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی هەیە کە عقوبەی بۆ داناون، هەروایە ڕێکخراوەکانی ژنان کە قبوڵی ناکەن، زۆر ژن هەیە کە ئەگەر کەسوکارەکەی support ی نەکەن و پشتیوانی لێ نەکەن ڕێکخراوەکانی ژنان پشتیوانی لێ ئەکەن، لەبەرئەوە تەئسیراتی زۆر ئیجابی هەبووە لەسەر ئەوەی کە ژن بێتە دەرەوە، ژن ڕۆڵی هەبێ، ژن شت عەیب نییە ئەتوانێ هەموو ئەو کارانەی کە پیاو ئەیکا ژنیش ئەتوانێ بیکا.